هەتا ئێستا هەستت کردووە کە تۆ بەشداربی لە کۆمەڵێک تاوانی ئەلکترۆنی کە لە جیهانی ئینتەرنێتدا ڕوودەدات؟ ئایا تۆ ئێستا هەستت کردووە کە بەشداربیت لە کۆمەڵێک تاوان کە ڕەنگە بووبێتە هۆی پەکخستن و زەرەرگەیاندن بە چەندەها کۆمپانیای بەناوبانگ کە لەوانەیە زیانەکانی بە ملیۆنان دۆلار بخەملێندرێت؟ بێ ئەوەی تۆ ئاگەدار بی هێرشەکان ئەنجام دراوە، بەڵام لە ڕێگەی تۆوە و تۆ بەکارهێندراوی. لەگەڵمان بن. سڵاوی خوای گەورەتان لێبێ، من مەنسوور بلباسم لە ڤیدیۆی چوارەمی کەناڵەکەم لەگەڵتانم لە تێک پڵەسەوە. خۆم بۆ خۆشحاڵ دەزانم کە خودای گەورە دەرفەتێکی تری دا کە لەگەڵتان بم لەو ڤیدیۆیەدا. بۆ ئەمڕۆ بە پێویستمان زانی تیشک بخەینە سەر بابەتێکی زۆر زۆر گرنگ، ئەویش بابەتی هێرشە ئەلکترۆنیەکانە کە بە یەکێک لەو هێرشە ئەلکترۆنیانە کە لە جیهانی ئینتەرنێتدا ئێستا زۆر بەناوبانگە، هێرشی DoS attack ی پێ دەڵێن یان DDoS attack. بە پێویستم زانی ئەمڕۆ شیکردنەوەیەک لەسەر ئەم هێرشانە بدەین، چونکە ماوەیەکە لە فەیسبوک و لە social media و لە هەندێک شوێن بابەتی ئەم هێرشانە کراوەتە بەرباس و زۆر باس دەکرێت کە گوایە کۆمەڵە کەس هێرشیان کراوەتە سەرێ و لە ئەنجامی ئەم هێرشانە هێلی ئینتەرنێتەکان یان shutdown بووە، واتە لە کار کەوتووە. بۆیە لەگەڵمان بن بە یەکە یەکە بچینە ناو بابەتەکەوە. هێرشی DoS چیە؟ هێرشی DoS لە زمانی ئینگلیزیدا بە کورتکراوەکەی denial of service دێت، واتە لە ڕێگەی چەند کۆمپیوتەرێکەوە یاخود چەند سەد کۆمپیوتەرێکەوە یان هەزاران کۆمپیوتەرەوە دەکرێتەوە سەر شوێنێکی بە ئامانج گیراو و لە جیهانی ئینتەرنێتدا، و زیاتر ئەم شوێنی کە دەکرێتە ئامانج بە مەبەستی ئەوەیە کە کارەکانی shutdown بکرێ، واتە ڕابگیرێت. جا ئەم جاری وایە ئەم هێرشانە کە دەکرێتە سەر ئەم شوێنانە shutdown ێک دەبێت کە بە کاتەکەی کاتی دەبێت یاخود هەتا هەتایی دەبێت. و زیاتر ئەم هێرشانە لە ڕێگەی چەندین داواکاریەوە دەنێردرێت. جاری وایە لە ڕێی یەک داواکاریەوە کە لە ڕێگەی کۆمپیوتەرێکەوە ئەنجام دەدرێت، جاری وایە لە ڕێگەی سەدان کۆمپیوتەرەوە ئەنجام دەدرێت بە ناردنی لێشاوی داواکاری. و لە ئەنجامی وەرگرتنی سێرڤەر کۆمەڵێک داواکاری کە سێرڤەرەکە وەری دەگرێت و دەبێ وەڵامیش بداتەوە، لەو ئەنجامەدا load ێکی زۆر دەکەوێتە سەر سێرڤەرەکە و لە ئەنجامدا shutdown دەبێت و دەبێت هۆی کوژاندنەوە لە کارخستنی سێرڤەرەکە بە شێوەیەکی کاتیان بە شێوەیەکی هەتا هەتایی. زۆر جاریش ئەم هێرشانەیان بە شێوەیەک دەکرێت کە دام و دەزگایەک دەکرێتە ئامانج لە جیهانی ئینتەرنێتدا، یاخود بۆ شێوەی ینی بۆ شێوەی ئاژاوەگێڕیە یان بۆ وەکو ئارەزوو خولیایەکە کە ئەم کەسانە هەیانە بۆ ئەوەی هێرش بکەنە سەر شوێنەکان. چۆنێتی ئەنجامدانی هێرشە چۆن دەبێت؟ ئەم چۆنێتی ئەنجامدانی هێرشە پەیوەستە بە بەو سەرچاوەیە کە هێرشەکەی لێ دەکرێت. ئەم کەسەی هێرشەکە ئەنجام دەدات لە ڕێگەی یەک کەسەوە دەبێت یاخود لە ڕێگەی چەند کەسێک و یان سەدان کەس و یان هەزاران کەس دەبێت، بە مانایشتر دەتوانین بڵێین کۆمپیوتەر دەبێت و پەیوەستە بە توانای ئەو سەرچاوەوە کە هێرشەکەی لێوە دەکرێت. و ئەم هێرشە زیاتر لە ڕێگەی IP address ەوە دەبێت، واتە ناونیشانی پرۆتۆکۆلی کەسەکە دەدۆزرێتەوە و لە ڕێگەی IP address کەسەکە هێرشەکە ئەنجام دەدرێت. لە ئەنجامی ئەم هێرشە جاری وایە بە کۆمپیوتەرێک دەکرێت، لەوانەیە زۆر کاریگەری نەبێت لەسەر کەسی بەرامبەر، بەڵام جاری وا هەیە کە لە ڕێگەی سەدان کۆمپیوتەر و هەزاران کۆمپیوتەر دەکرێت، ئەو کاتە load ێکی زۆر دەکەوێتە سەر سێرڤەرەکە و لە ئەنجامدا shutdown دەبێ و سێرڤەرەکە لە کار دەکەوێت. و ئەم هێرشانە زۆر جار دەکرێتە سەر دامودەزگایەکی ڕاگەیاندن، یاخود ئەم هێرشە دەکرێتە سەر ماڵپەڕێکی ئینتەرنێت و لە ڕێگای ئەم ماڵپەڕەوە ئەوەندە داواکاری دەنێردرێت سێرڤەرەکە load ی دەکەوێتە سەر و لە ئەنجامدا لێشاوێکی load دەکەوتە سەرێ و توانای وەڵامدانەوەی نابێت. لە ئەنجامی ئەمەشدا ماڵپەڕەکە یاخود دەزگای ڕاگەیاندنەکە لە کار دەکەوێت، ئەمەش دەبێتە هۆی پەکخستنی ئەو شوێنەی بە ئامانج گیراوە. هەندێک جار کە ئەم هێرشانە ئەنجام دەدرێت لەوانەیە بەهۆی load ێکی کەمەوە ئەو شوێنەی دەکرێتە ئامانج لە کار نەکەوێت، بۆیە پەنا دەبردرێتە بەر ڕێگای دووەم کە پێی دەوترێت DDoS attack کە کورتکراوەی distributed denial of service ە. و لە ڕێگەی ئەم هێرشەوە سەدان و هەزاران کۆمپیوتەر بەکاردەهێنرێت، هی کەسەکان لەوانەیە ئاگاشیان لەم کۆمپیوتەرەکانی خۆیان نەبێت، بەڵام هێرشەکەی پێ ئەنجام دەدرێت کە ئەم کۆمپیوتەرانەش پێشتر تووشی بەرنمەیەکی زیان بەخش بوونەوە. لە ڕێگەی ئەم بەرنامانەوە کە پێی دەوترێت botnet، جۆرە هێرشێک لە ناو کۆمپیوتەرەکە دروست دەبێت پێی دەوترێت زۆمبی، کە لە ڕێگەی ئەو زۆمبیانەوە attack ەکە ئەنجام دەدرێت. لە ڕێگەی ئەمە. ئەم زۆمبیانەوە هێرشەکە ئەنجام دەدرێت و دەخرێتە سەر ئەو شوێنەی بە ئامانج دەگیرێت و ئەو کەسەی کە کۆمپیوتەرەکەی لەم بارەدا هەیە ئاگداری ئەم هێرشە نییە و لەم کاتەدا کە هەزاران و سەدان کۆمپیوتەر بەکاردەهێنرێت بۆ هێرشەکە 100% ئەو شوێنی دەکرێتە ئامانج لە کار دەکەوێت و shutdown دەبێت. زۆر جار هەیە شوێنەکە دەستگایکی ڕاگەیاندنە پەخشەکەی ڕادەوەستێت، وەکو زۆر جار لە تەلەڤزیۆن لە کەناڵە ڕاگەیاندنە کوردیەکان دەبینین کە دەڵێ کۆمەڵە هێرش لە سەرچاوی نادیار کراوەتەوە سەرمان. ئەمە هەمان ئەو هێرشەیە کە لە ڕێگەی DDoS attack ەوە دەکرێت کە load دەخرێتە سەر کەناڵەکە و پەخشەکانی دەبێتە هۆی لەکارکەوتن. و بە هەمان شێوە ئەم هێرشانە دەخرێتە سەر ئینتەرنێتیش کە تۆ IP address ەکە لای کەسێک بوو دەتوانێت لە ڕێگەی سەدان و هەزاران کۆمپیوتەرەوە DoS attack ت لێ بدا و ڕاستەوخۆ هێلەکەت shutdown دەبێت، هێلەکەت لە کار دەکەوێت بەبێ ئەوەی تۆ ئاگداربی. لەوانەیە زۆر جار کە هێلەکەت خاو دەبێتەوە یان دەپچڕێت ئێقەی بچی تەلەفۆن بۆ کۆمپانیای دابینکەری ئینتەرنێت بکەی و زۆر جاریش بۆتە شەڕ. ئەمە هیچ پەیوەندێکی بە کۆمپانیای دابینکەرەوە نیە، لەبەرەوەی هێرشەکە لەلایەن لە سەرچاوی ترەوە هێرشەکە کراوەتە سەرت و بۆتە هۆی لە کارکەوتن و پەخستنی هێلی ئینتەرنێتە. سەرەتای سەرهەڵدانی ئەم هێرشانە دەگەڕێتەوە بۆ ساڵانی نەوەتەکان کە لە سەرەتای پەیدابوونی ڕایەلەی پرۆتۆکۆلی hypertext بوو کە پێی دەگوترا Hypertext Transfer Protocol کە لەلایەن تیم بێرنەرزلیەوە سەرپەرشتی دەکرا و لەلایەن ڕێکخراوێکی لەلایەن ڕێکخراوێکی ئیتالیەوە لە ساڵی 1995 یەکەم هێرش کرایە سەر دەزگایەکی فەڕەنسی کە زیاتر تێدا مەبەستیان چەکی ئەتۆمی بوو. و هێرشی دووەم لەلایەن دەزگای Electronic Disturbance Threats بوو کە پارچە ئامرازێکیان پێشخست بە ناوی FloodNet، هێرشیان کردە سەر چەند دەزگایەکی دام دەزگایەکی ئەمریکی. پاشانیش هێرشیان کردە سەر ماڵپەڕی کۆشکی سپی لە ئەمریکا و ئەمە بە سەرەتای سەرهەڵدانی ئەم هێرشانە دادەنرێت لە مێژوودا. و پاشماوەی ئەم هێرشانە زۆر جار دەبێتە هۆی لە کارکەوتن یان shutdown بوونی سێرڤەرەکان بە شێوەیەکی کاتی و زۆر جاریش دەبێتە هۆی سووتاندن و لەناوبردنی ئەو شوێنەی کە هێرشەکەی دەکرێتە سەر و بۆیە ئەو سزایە بۆ ئەم هێرشە دانراوە زۆر قورسە لە هەموو وڵاتێک. جۆرەکانی هێرشی DoS سێ جۆرە کە جۆری یەکەمیان UDP flood ە، جۆری دووەمیان ICMP ping flood ە، جۆری سێهەمیشیان SYN flood ە کە ئەمە دواتر لە لە ئەڵقەکانی تر دەچینە ناوەڕۆکی ئەم جۆرە هێرشانە، لەبەرەوەی نامانەوەی ڤیدیۆکە زۆر دوور درێژ بێ بۆیە ناچینە ناو تەواوی زانیاریەکانی جۆرەکانی هێرشی DoS. ئەو ئامرازانەی هێرشەکەی پێ ئەنجام دەدرێت، بێگومان چەند ئامرازێک هەیە کە هێرشەکانیان پێ ئەنجام دەدرێت و ئەو پرۆگرامانەی ئێستا کە هێرشەکانی پێ ئەنجام دەدرێت پێی دەوترێت یەکێک لەمانە DD4BC ە و ئەوی تریان Slowloris ە و جۆری سێیەمیشیان Hiping three ە کە لە ڕێگەی ئەم بەرنامانەوە هێرشەکان ئەنجام دەدرێت. جاری وا هەیە وەکو گوتمان پێشتر گوتمان لە بە کۆمپیوتەرێک ئەنجام دەدرێت، جاری واشە لە ڕێگەی چەند کۆمپیوتەرێکەوە ئەنجام دەدرێت و لەوانەیە ئەو کۆمپیوتەرانە هیچ ئاگداری ئەم جۆرە هێرشانە نەبن کە پرۆگرامێک لە ناو کۆمپیوتەرەکان کار دەکات و هێرشەکەی پێ ئەنجام دەدرێت و ئەم سوود لە کۆمپیوتەری من و تۆ ئەوی و ئەو ئەوی تر وەردەگیرێت بۆی ئەو هێرشانە پێ ئەنجام بدەن و ببنەوەی زیانگەیاندن بە دەزگا و ماڵپەڕ و شوێنە گشتیەکان. و چۆنێتی خۆپاراستن لەم هێرشانە، ئەم هێرشانە بەهۆی ناردنی داواکاری زۆر دەبێت و بۆ خۆپاراستن لە زۆری داواکاریەکان دەبێت سوود وەرگری لە firewall دیواری ئاگرین کە ئەم firewall انەش دەتوانی لە لەو خزمەتگوزاریانە ئینتەرنێت سوودی لێ بمینێت بۆ ماڵپەڕ و شوێنە گشتیەکان کە دیارترینیان Cloudflare ە و لەگەڵ Incapsula و Microsoft Azure ە کامە زیاتر بۆ ماڵپەڕەکان بەکاردێت کە بەهۆی ئەم دیوارە ئاگرینیانەوە دەتوانێت IP ەکەت دیوارێکی ئاگرین بۆ IP ەکەت دروست بکرێت هەر کاتێک داواکاری زۆر نێردرا. کە زانی داواکاریەکە ساختەیە ڕاستەوخۆ هەڵدەستێت بە بلۆککردنی سەرچاوەی هێرشەکە و بۆم شێوەیەش load و داواکاری زۆر لەسەر شوێنە مەسەلەن بۆ نمونە ماڵپەڕەکە لا دەچێت و دەبێت هۆی پاراستن لە لەکارکەوتن و لەکارخستنی. لەبیرتان نەچێت کەناڵەکەمان subscribe بکەن و لایکی و لایک و share ی ڤیدیۆکانمان بکەن بۆ ئەوەی ڤیدیۆی زیاترتان بۆ دابنێن و تا ڤیدیۆی داهاتوو خواتان لەگەڵ.